ئیمامی عەبدولڕەحمانی کوڕی عەوف ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ کە لە سەحیح بوخاری هاتۆ دەفەرمێت لە ڕۆژی غەزای بەدرا وەستا بووم لە ڕیزە بەرامبەر کافرەکان بەرامبەر ئەبوو جەهل و سوپاکەی دوو گەنج لە ڕاست و چەپی منەوە بوون گەنجی مناڵ مناڵ مێرد مناڵ هەرزەکار چۆن دەڵێشتا بە تەواوەتی خەتی نەداوە دوو گەنج لام و یەکیان هات ئاوایەکی لێم کرد وتی مامە وتم بەڵێ وتی ئەبوو جەهل ئەناسی وتم بەڵێ تۆ ئەبوو جەهل و بۆ چییە ئەبوو جەهل بەو بە هەموو بە قوەتیەوە مناڵێکی وەک تۆ گەنجێکی وەک تۆ ئەبوو جەهل تۆ چه پرسیاریەکەی مامە گیان من ئەبوو جەهل ناناسم تۆ ئەی ناسی پیشانم دە وتی بۆ چیتە قسەی بە پێغەمبەری خوا کردووە صلی الله علیه وسلم وەڵاهی بەس بیبینم لاشەم لە لاشەی نابێتەوە یا بێ بمکوژێ یای کوژم ئەڵێ ئەوەی لای چەپیشمەوە بە هەمان شێوتی مامە گیان ئەبوو جەهل ناناسی وتم بۆچیتە هەمان قسەی ئەو گەنجەی کرد هەردووکیان هێرشیان کرد بۆ ئەبوو جەهل ئەبوو جەهلیان کوشت چونکە قسەی بە پێغەمبەری خوا کردووە صلی الله علیه وسلم بەڕاستی کاتێک کە کۆمەڵگا ئەم کەسانی تێدا بوو ئەو کاتە بەهێز دەبێ بەڵام کەسانێکی وەکو من و تۆی تیابێ کچەکەمان سافیرەی گوێمان پێی نییە ژنەکەمان سافیرەی گوێمان پێی نییە مناڵەکانمان نوێژ ناکەن گوێمان پێی نییە غەش دەکەین گوێمان پێی نییە حەرام دەخۆین گوێمان پێی نییە ئەوە سەرەنجامەکەی دەبێت ئەومان بەسەرا دێت ئەوانەی کە بەراز خۆرن زاڵا بن بەسەر ئێمەدا ئەوانەی کە بەرامبەر موسڵمانان نیان دەوێرا سەر بەرزکەنەوە سەر بەرزیان کردو ئێستا حساب بۆ ئێمە ناکەن چونکە ئێمە زۆر و بۆرین ئەوە هۆکارەکەیتی خزمەتی ئەو دینەی خوا ناکەین و هەر کاتێکیش دینی خوا لەگەڵ بەرژەوەندی ئێمەدا نەبوو بەکاری ناهێن و باوەڕمان پێی نییە پەنا بەخوای گەورە ئەڵێن نایکەین بە شەرعی خوا ڕازی نابین کەواتە چی سوودێکی ئێمە بوونمان چی سوودێکی هەیە بە هەزارەها گە مسلمان بەقەت ئەو دوو گەنجێک کە ئەبوو جەهلیان کوشت غیرەتیان نییە بۆم ئیسلامە کەواتە سەرەنجامەکەی دیارە ئێمەش وەکو پوش و پەڵاشی سەر ئاوی لافاوین و هیچ سوودێکمان نییە بۆ میلەتە بۆ ئەم ئیسلامە.